یەک مەشهەدمان هەیە لە قیامەتا عائیلە مشەوەش ئەبێ و تێک ئەچێ، خێزان تێک ئەچێ، لە یەکتر ڕائەکەن، تەنها یەک مەشهەد. زۆر کات ئەو مەشهەدەمان بۆ باس کراوە، ئیتر مەشاهیدەکانی تر هەمووی ئولفەت و خۆشەویستی و مەحەبەتە لە نێوانە، شەفاعەت کردن بۆ یەکتر و ڕێزگرتنی یەکترە لە قیامەتا. ئەو مەشهەدەی کە هەمووان لە یەکتر دوورەکەونەوە مەشهەدی ڕۆژی موحاسەبەیە لە قیامەتا. کە رب العالمین ئەفەرموێ فإذا جاءت الصاخة يوم يفر المرء من أخيه وأمه وأبيه وصاحبته وبنيه. کە ڕۆژی قیامەت یەتە پێشەوە ئەو زەحمەتی ئینسان نازانێ مەساری بۆ کوێ ئەڕوا، لە برای ڕائەکە، لە دایک و باوکی ڕائەکە، لە خێزانی ڕائەکە، لە ئەولادەکانی خۆی ڕائەکە. ئەوێ بە تاقی تەنها بێ بەشکم هیچ شتێکی کەسی بەسەرەوە نەبێ ئەم لە ڕزگاربووان. هەر ئەوەندە مژدەی ڕزگاربوونی درایە ئیتر سیستەمێکی تر دەست پێ ئەکرد. یەکێک لەو شتانەی کە لە ساحەی مەحشەرە عائیلە و خێزان ئەو پەڕی مەحەبەت لەگەڵ یەکترە ئەنوێنن بریتیە لە مەسەلەی شەفاعەت. ئەم کەسە هەر زانی خۆی ڕزگار بووە یەکسەر بیر لە خزم و کەسوکاری ئەکات. بۆیە خۆشەویستمان صلی الله علیه و آله وسلم لە باسی شەهیدا ئەفەرمێ شەهید شەفاعەت بۆ 70 کەسەکە لە خزمە نزیکەکانی. شەهید پلەیەکی زۆر بەرزە لە ئیسلامە، 70 کەس لە خزمە نزیکەکانی شەفاعەتیان بۆ ئەکە. لە ڕیوایەتێکە ئەفەرمێ ئەو مناڵانەی کە وەفاتیان کردووە و پێش باڵغ بوون یا بە دینداری و خواناسی ڕۆشتوون و ئێرەیان بەجێ هێشت. ئەفەرمێ لە ڕیوایەتەکە رب العالمین ئەمر ئەکا ادخلوا الجنە، هەمووتان بچنە بەهەشت پێکەوە. ئەڵێ تۆزێک ئەوەستن و ئەڵێن یا ربنا حتى يدخل آباؤنا وأمهاتنا، هەتاوەکو باو و باپیر و داپیرەکانیشمان نەیەن ناتوانین بڕۆین. ئەفەرمێ لە ڕێوایەتەکە جاری دووەم رب العالمین ئەمریان پێکە کە بڕۆن، کە ئەڕۆن هێواش هێواش ئەڕۆن کە ئەنەما ئیبایەک لە دڵیانە هەیە. رب العالمین ئەفەرمێ عەبدەکان بۆچی بەم شێوازە ئەڕۆن؟ ئەڵێن یا ئیلاهی وەڵاهی باو و باپیرمان داپیرەکانمان تا سەرەوە. ئەفەرمێ رب العالمین لە کۆتایی فەرمایشتەکە ئەفەرمێ ادخلوا الجنة أنتم وآباؤكم، خۆشتان و باو و باپیریشتان هەمووتان پێکەوە بچنە ناو بەهەشتەوە. واتە هەر ئەوەندە کەسەکە ڕزگار بوو ئەم مەحەبەت و ئولفەت و خۆشەویستی و دینداری و ئەم ئالوودەیی ئێرە لەوێ دەست پێ ئەکات. تەنها لە یەک مەشهەدا لە ڕۆژی قیامەتە خەڵک ڕائەکا لە یەکتر، لە مەشاهیدەکانی ترە ئەم ئوسرەی ئێرە زۆر گرنگە. بۆیە گەنجی بەڕێز ئەبێ دایک و باوکی خۆتت زۆر خۆش بێ، برا و خوشکی خۆتت زۆر خۆش بێ، خزم و کەسوکاری خۆتت زۆر خۆش بێ. ئەبێ ئێمە هەموومان پێکەوە هەوڵ دەین ماڵی ئێرەمان کردبێتە بەهەشت، بەهەشتی ئەو لاشمان بەدەست هێنابێ.